الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن اهتدى بهداه. لە دوای ئەوەی لە کتابی ئوسولی سوننەی ئیمامی ئەحمەد بووینەوە خوا قوبڵی کە دوای ئەوەی ژیاننامەی ئیمام ئەحمەدمان خوێندەوە لە بیدایەتا و پاشانیش ئوسولی سوننەمان بە گوێرەی توانا و اعترافیش بە کەم و کوڕیمان لە شەرحەکەیە کۆتاییمان پێهێنا دێینە سەر کتابی کەشف شوبهات ڕیسالەی کەشف شوبهات إن شاء الله دانراوی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهابی کوڕی سولەیمانی تەمیمی ڕەحمەتی خوای لێ بێ. هەروەکو چۆن لە دەرسی تەفسیری شا پێشەوەی باسی سوورەتەکانی قورئانمان کرد، پێشەوەی باسی تەفسیرەکان بکەین ژیاننامەی ئیمامی ئیبن کەثیرمان باس کرد. وا باشە هەر کتابێک ئینسان کە ئەیخوێنێ ژیاننامەی موئەلیفەکەی بزانێ، شارەزای بێ. ئەو بوو ژیاننامەی ئەویشمان باس کرد لە کاتی خۆیا و پاشانیش ئەمڕۆ کە دێینە سەر کتابی کەشف الشبهات ژیاننامەی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب باس دەکەین بە ئیزنی خوای تەعالا. لەبەرئەوەی ژیاننامەکان خۆی لە خۆیان بەڕاستی هیمەتێکی زۆر گەورە بۆ تالیبی عیلم دروست دەکا. یعنی بەڕاستی لە خوێندنەوەی ژیاننامەی صالحینە، دوعاتە، عولەمایە، مەشایەخی ئەو دەعوەیە، لە پێش هەموویانەوە پێغەمبەر محەممەد صلی الله علیه و آله وسلم، پاشان ئەنبیا و ڕسول، پاشان ئەوانی شوێنیان کەوتون، هیمەت بۆ ئینسان دروست دەکا، ترس لە دڵی ئینسانی داعی ئەڕەوێنێتەوە. دوو شت یعنی هیمەت بۆ دروست دەکا کە هەوڵ بەی، پاشان ترسیش ئەڕەوێنێتەوە. ئەوانە کەسانێک بوون هاتن و ڕۆیشتن، تێکۆشانی خۆیانیان کرد و داوای خۆیانیان گەیان. جا وەک وتم لە سەرو هەمویانەوە پێغەمبەر محەممەد صلی الله علیه و آله وسلم، ئەو ژیانی ئەو پیا تێپەڕی کرد لە مەککە و لە مەدینە، ئەو ناڕەحەتیانی کە ئەو پیا تێپەڕی کرد هیچ یەکێک لە ئێمە پیا تێپەڕمان نەکردووە لەسەر ئەو داوایە. هەروەها ئەنبیا و صالحین، هەروەها ئەوانەی کەوا لەم ئومەتی ئیسلامەیە هەستاون بە تایبەتی بە زیندووکردنەوەی ئیسلام، بە تەجدیدکردنەوە، بە نوێکردنەوەی ئیسلامەکە. یعنی کاتێک کە ئیسلامەکە لە ناو خەڵکیە وای لێت کە مەعالیمەکانی بشارێتەوە، کەسانێک خوای گەورە ئەیان ڕەخسێنێ کە ئەو مەعالیمانی جارێکی کە نوێکەنەوە. نوێ بە معنای ئەوە ناشتی زاید بێن، شتی نوێ بێنن، یعنی هەر ئیسلامەکە خۆی ئەهێننەوە. ئەو ئیسلامی لەبیر خەڵک براوەتەوە بەهۆی بیدەع و شیرک و ضەلالات و بەهۆی تێکدانی دەستی کەسانی ناپەسەندەوە، بەهۆی جەهلی جاهلینەوە، شیرکی مشریکینەوە، بەهۆی نیفاقی منافقینەوە، کەسانێک یەن لەبەر خاتری خوای تەعالا دیسان ئیسلامەکە بە خەڵکی ئەناسێننەوە. جا ئەو فترەی کەوا شێخ محەممەدی کوڕی عەبدولوەهابی کوڕی سولەیمانی تەمیمیش تیا ژیاوە ڕەحمەتی خوای لێبێ و ژیان نامەکەی زۆر زەرورە ئینسان بیخوێنێتەوە بزانێ ئەم عالمە پایە بەرزە دەعوەیەکی کردووە بە تاقی تەنها لە خۆیەوە کە دەست پێکا، بەڵام لە چ واقعێکا بووە زۆر کەس ئاگای لەوە نییە، ئاگای لە ژیانەکەی نییە لە چ واقعێکا ئەو دەعوەی کردووە، ئەو واقعی ئەو سەردەمە چ شرک و ضەلالەتێکی تیا بووە. پاشانیش بە دەیەها ڕدود لەسەر ئەو دەعوەیە نووسراوە، بە دەیەها شت لەسەر ئەو دەعوە پیرۆزە نووسراوە کە ناشرینیان کردووە لەبەر چاوی خەڵکی. مەسەلەن بۆ نمونە بە خەڵکی ئەڵێنەوە خەواریجە، ئەوە خەڵک کافرەکە، ئەوە وایە، ئەوە حتا گەیشتۆتە ئەو ڕادەیە بڵێنەوە ئەسڵی یەهودیە. نازانم ئەسڵی یەهودی چۆن داواکاری ئەکا لە خەڵک کە بێنە سەر تەوحیدی خالص بۆ خوای تەعالا. یەهودکەی تەوحیدی خالصی پێخۆش بووە، گەشتۆتە ئەو ڕادەیە کە بڵێن شێخ محەممەدی کوڕ عەبدولوەهاب ئەسڵەکەی یەهودە. طبعا ئەمە هیچ گومانی تیا نییە، هەر کەسێکی داعی و مصلح هەستێ، تۆ تەماشای پێغەمبەران کە عەلەیهیم الصلاة والسلام پێیان وتراوە چی؟ جادوگەر، پێیان وتراوە شێت، پێیان وتراوە ساحر، کاهین، پێیان وتراوە نازانم ئەنواع و ئەشکاڵی شتت پێ وتراوە. کەواتە دەعوەی ڕاستەقینە تۆ بێ وریای بی، یعنی ئەو ڕدودانی کە نووسراوە هەروە بە ئاسانی ئینسان لە خشتە نەبا و لە تووشی فریدانی نەکا بۆی کەوا پشت کاتەوە دەعوە پیرۆزە. پاشان ئەم دەعوەی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب شتێکی نوێ نییە بڵێی وەڵا لە پێش ئەوە شتی وا نەبووە. ئەنبیا و ڕسول هەمووی بۆ ئەوە نێراوە. بۆیە ئەم بریتییە لە چی؟ دەعوەکەی بریتییە لە درێژە پێدانی دەعوەی ئەنبیا و ڕسول. بۆ خۆشی وا سەیرەکە لە واقعێکا ژیاوە کە دەعوەی پێغەمبەران کە تەوحید و یەکخواپەرستی بووە، لە واقعی ئەوە تەماشای کردووە لە هەموو جێگەکان وەک ئێستا باسیەکەین، یعنی هیچ گوند و شار و شارۆچکە و دیهات و وڵاتێک و حتا حەرەمەین، تێگەی حتا حەرەمەین، یعنی بە دەوروبەریەوە ئەوە یەمەن و ئەوە بەحرێن و ئەوە عێراق و ئەوە شام و ئەوە حەچی شوێنەکان هەیە پڕ بووە لە شرک و ضەلالەت. شرک و ضەلالەت بە چ مەعنایەک؟ بۆ مەعنایەی کەوا خەڵک شەخص پەرستی کردووە، دار پەرستی کردووە، یعنی گەڕاونەتەوانێ بۆ غەیری خوای تەعالا. طبعا تۆ بگەڕێیتەوە بۆ غەیری خوا، ئیتر پێغەمبەر داوا بکەی والعیاذ بالله صلی الله علیه وسلم، یان صحابە داوا بکەی یان صالحین داوا بکەی، هیچ فەرقی نییە لەوەی کە تۆ چۆن موشریکینی پێش پێغەمبەر صلی اللە علیە وسلم لات و منات و عوزایان داوا کردو بۆ فەرقی نییە چونکە خوای گەورە لە قورئانە بە یەک کەلیمە تێمانەگەیەنێ ئەفەرمێ ومن اضل ممن يدعو من دون الله. دون الله شێ ئەگرێتەوە؟ هەموو شتێک ئەگرێتەوە، هەموو شتێک. حتی خوای گەورە لە قورئانی پیرۆزە باسی مەلائیکە ئەکا، باسی ینی لەگەڵ ئەنبیا و لەگەڵ پێغەمبەران ئەڵێ هەر یەک لە ئێوە گەر بڵێ من خوام ئەو پەڕی عەزابێ. لەگەڵ لەگەڵ مەلائیکە و لەگەڵ پێغەمبەرانە خوای گەورە قسە ئەکا. یان خوای گەورە بە پێغەمبەری خۆمان ئەڵێ صلی الله علیه وسلم لئن اشرکت ليحبطن عملك. بە پێغەمبەرانی پێش ئەڵێ ولو اشركوا لحبط عنهم ما كانوا يعملون. یعنی هەموو ئیشێک ئەسووتێ و ئەڕوا بەهۆی شیرکەوە. جای سێینە سەر ژیاننامەکەی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب ڕەحمەتی خوای لێبێ. طبعا ناوی محەممەدی کوڕی عەبدولوەهابی کوڕی سولەیمانی کوڕی عەلی کوڕی محەممەدی کوڕی ئەحمەد هەتا نەسەبەکەی وەکو بازەکەن هەتا ئەڕواتەوە سەر ئیلیاسی کوڕی مضاری کوڕی نزاری کوڕی مەعدی کوڕی عەدنان. ئەم مامۆستا بەڕێزە لە شاری عوێنە لە دایک بۆ عوێنە لە نەجدە. طبعا نەجد و حیجاز مەشهورە لە جزیرەی عەرەبی پێ بە کەلیمەی نەجد و حیجاز پێویستە لەسەر قوتابیانی عیلم لە لایەنی جوغرافیەوە شارەزا بن کەوا لایەنی ڕۆژهەڵاتی مەنتیقەکە پێوترێ نەجد و لایەنی ڕۆژئاواشی بۆ لای بەحری ئەحمەڕەوە پێوترێ چی؟ حیجاز و تیهامە. لە حیجازە طبعا چی هەیە؟ مەکە و مەدینە هەیە. لە نەجدیش شارەکانی درعیە هەیە و عوێنە هەیە و حڕێمیلا هەیە و هەروەها ئەوانی کەوا لەو شوێنە کۆبوونەتەوە بۆ ڕیاض و ئەچێتەوە تا چێت و لای بەحر. ئەم مامۆستا بەڕێزە لە عوێنە لە دایک بوو لە ساڵی 1115 هجری. بەڵام لە چ بنەماڵەیەک بووە؟ عولەما هەموویان ئەڵێن، ئەڵێن لە بنەماڵەیەکی زانست و زانیار بوون، یعنی بنەماڵەکەیان بەیتی زانیاری و عیلم و عیلمی شەرعی بووە. باوکی مامۆستایەکی گەورە بووە و قاضی بووە و هەروەها باپیری هەر قاضی بووە. تەنانەت باوکی 14 ساڵ لە عوێنە یعنی قاضی بووە و لە درعی لە حڕێمەلاش حڕێمیلاش 14 ساڵ هەر قاضی بووە، یعنی 28 ساڵ قەزاوەتی کردووە. باپیریشی هەروەها، مامەکانیشی هەروەها، یعنی بنەماڵەیەکی عالم بوون و دەستێکی زۆر باڵایان هەیە لە علم و زانیاریەکانی شەرعیە. لە نەجدا لەو وڵاتەی کاوانی تیا ژیاون، با بڵێین لە عویەینە و لەو مەنتقانە و لە هەموو عالەمی ئیسلامیش بە شێوەیەکی عام ئیهتیمام بە لایەنی عەقیدە و بیروبڕوا و تەوحید وەک پێویست نەدراوە. لایەنەکانی وەکو فیقه و وەکو علومی ئالە و وەکو ئەو بابەتانە زۆر خەڵک تیایە سەرمەشق بوون، زانیار بوون، بەڵام لە ڕوانگەی عەقیدەوە هەر واقیعەکە خۆی ئەیسەلمێنێ کە واقیعێکی پڕ لە شیرک و لە ضەلالەت بووە، قوبەی سەر قەبرەکان و تەنانەت بگرە یانی مەککە و مەدینە و چواردەوری و حەڕەمەین هەموو خەڵک گەڕاونەتەوانێ بۆ پەرستنی قەبر و دار و بەرد و ئەو بابەتانە. یانی ئەو بەقیعەی کە تۆ ئێستا ئەیبینی کە صافی چی لێ نییە، نە قوبەی تیایە و نە بەرد و نە قەبری هەڵبەستراوی تیا، ئەو کاتە وا نەبووە لە زەمەنی ئەوە. لە لای باوکی طبعا علمی وەرگرتووە هەتاکو قورئانی لەبەر کردووە لە تەمەنی 10 ساڵیە زانیارێکی باشی وەرگرتو، پاشان زیرەکیێکی زۆر عجایبی هەبووە، لەبەرکردنێکی عجایبیشی هەبووە. لە دوایەوە دوای 10 ساڵی 12 ساڵی لە باوکی داوا کاکەوە بڕوات بۆ حەجکردن، ڕوا بۆ حەجکردن و چێ بۆ مەکە لە علەمای لەگەڵ علەمای ئەوێیە کۆ ئەبێتەوە و پاشان ئەچێتە مەدینە و لەگەڵ علەمای ئەوێشە ئاشنا بێ بە علەماکانی ئەوێ، لەوانە شێخ عەبدوڵای کوڕی ئیبراهیمی ئالی سێف، لەوانە شێخ محەممەدی حەیات سندی و زۆر زۆر متأثیرە بێ بەو شێخە کە شێخی حەدیثە بەڕاستی. ئەو کاتێک کە ئەچێتە مەدینە تەماشاکە خەڵک. لە ناو مزگەوتی پێغەمبەرا صلی اللە علیه و آله وسلم هاوارە بن بۆ قبری پێغەمبەر صلی الله علیه وسلم یا رسول الله استغاثەی پێەکەن و داوای لێکەن. ئەم حاڵەتەی زۆر زۆر پێ ناخۆشە بێ. بە علەماکان ئەڵێ لێ بە شێخ حەیا دەڵێ، محەممەد حەیا سندی ئەڵێ تۆ ئەمەت بەلاوە چۆن؟ ئەمە بێزاری خۆی دەرەبڕێویش زۆر زۆر بێتاقەتە بێ، زۆر بێزارە بێ لەو ئوسلوبەی کە خەڵک گرتویانەتە بەر مەسەلەن لە داواکردنی غەیری خۆی تبارک وتعالی. حتا پێڵێ تۆ ناتوانانی ئەمە بگۆڕی، ئەڵێ نەمنیش و تۆش ناتوانین بیگۆڕین. ینی بزانە لە چ واقعەکان ناتوانن بە خەڵک بڵێن هاوار مەکەنە ڕسول الله صلی الله علیه وسلم. واقعەکە ئەو هایە و جەوێکی هەتا پڕە لە یعنی ئەگەر ئەو قسانە بکەی لە لای خەڵک تۆبی بە کافر، نەک تۆ هات کافرکەی ئەو تۆبی بە کافر. لەوێ علمێکی زۆر وەرەگرێ لەسەر دەستی ئەو علەمایانە، تەنانە دەڵێن ئیجازەی کوتوبی ستە وەرەگرێ. دوای چەند ماوەیەک هەندێک لە ئەهلی علم ئەڵێ ڕوا بۆ بەسڕە، هەندێک ئەڵێ ڕوا بۆ ئەگەڕێتەوە بۆ نەجد و دوای چەند جار یەتوە ڕوات و پاشان المهم ڕحلەی علمی خۆیەکا و کە ئەچێتە بەسڕە، لە بەسڕە لەوێ لەگەڵ علەمایانی ئەویا کۆ بێتەوە، هەتاڵێن کتێبەکانی شێخ الإسلام بەدەستی خۆیان نووسێتەوە، هەرچیەکی دەستکەوێت لە کتێبەکانی شێخ الإسلام ابن تەیمیە و ابن قەیم و ئەوان بەدەستی خۆی ئەکەوێتە نووسینەوەیان ئیسفادێکی باشیان لە یەکە و ئەکەوێتە داوەکردنی شەو دوای علمێکی باش پیاکە. بەڵام بێگومان لە بەسرەش یعنی ئەوانەی کەوا دژی تەوحیدن، ئەوانەی کەوا حەز لە شەخص پەرستی و هاوار بۆ عەبدەکانی خوابن، ئەم داوای ئەویانی پێ خۆش نییە، دەریەکەن لەوێ زۆر بە ناڕەحەتی. ئەچێتە منطقەی زوبێر و لەوێ شەرعی نەشت. پاشان ئەوێ بەرەو شام بڕوات. هەندێک لە ئەهلی علم ئەڵێ لەبەرەوەی ناتوانێ یعنی پارەی سەفەر و پێداویستیەکانی بەدەستەوە نییە، ئەگەڕێتەوە بۆ ئەحسا لەوێ، پاشان ئەگەڕێتەوانێ بۆ وڵاتی خۆی بۆ عوێنە. بەڵام باوشی لەبەرەوەی نیزاعی لەگەڵ ئەمیری عوێنە بۆ دروست بووە کە قاضی ئەوێ بووە، ئەویان لە قەضاوەت خستووە، ئەڕوات بۆ حڕێمیلا لەوێ بێ بە قاضی، یعنی باوکی شێخ محەممەدی کوڕ عەبدولوەهاب، بۆیە ئەویش دەچێتە حڕێمیلا، ماوەیەکی زۆر لەوێ بێ. کاچێتە ئەوێ لە دوایەوەی هەستەکا بەو هەموو بیدع و ضەلالاتەی کەوا ئیتر بۆی تەحمل ناکرێت، کەوێتە دەعوەکردن. ئەلێرە سەرنجتان ڕاکیشم بۆ دوو نقطە. نقطەی یەکەمیان کەسانێک لە ئەهلی بیدع و ضەلالەت لە دەروێش و صوفیەکان، لەوانەی کەوا حقدیان هەیە بەرامبەر بە دەعوەی تەوحید و شێخ محەممەدی کوڕ عەبدولوەهاب، چی دروست دەکەن؟ ئەم شوبهەیە دروست دەکەن، ئەڵێن تەنانەت باوکی و براکەشی ڕقیان لێی بووە. باوکی و براکەی کە ناوی سولەیمان بووە ڕقی لێی بووە و باوکیشی کە ناوی عەبدولوەهاب بووە، یعنی وتیان ئەو داوەی کە تۆیەکە ئێمە غەڵەتە، چۆن تۆ بێ ئاوها بڵێ، چۆنە بێ یعنی ئەو خەڵکە بۆ شێوەیە داوە بکەیت و باسی ئەو بکەی بڵێ نابێ هاوارکەیتە غەیری خوا ئەو بابەتانە. المهم حتی کتێبێکیان ناوەتە پاڵ براکەی کە گوای ئەو براکەی خۆیەتی، کتێبێکی داناوە الصواعق الإلهية في الرد على الدعوة الوهابية والوهابية شتێکی ئەوها لەو بابەتە. طبعا ئەمانە هیچ ڕاست نین، گەر بگەڕیتەوە سەر دەعوە شتی وا نییە. ئەم جۆرە حاڵەتە کتێب و دانراوە دراوەتە پاڵ براکەی بۆی کەوا بڵێن ئەو تا براکەشی ڕەدی لێیاوەتە. ڕاستە لە بیدایەتە ینی تێگەیشتنی ئەو دەعوە حەقە ئاسان نییە، لە هەر شوێنێت ئەو دەعوە حەقە بکەی لەبەر بوونی شوبهات، لەبەر بوونی گومان لەسەر ئەو داوایە بینی چی هەیە، ڕەد فعل هەیە. بەڵام الحمدلله علەما ئەڵێن لە دوای ئەوە گەڕاوەتەوە سولەیمانی برای و قایل بووە بەو داوایە الحمدلله. باوکیشی طبعا ئەو مدەی کە لە حڕێمیلا بووە لەوێ شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب ئەویش کە لەوێ ژیاوە لەگەڵیا ژیاوە، کاتێک کە باوکی ئەمرێ طبعا تر منطقەکە بێتاقەتە بن لە ئەو داوەی ئەو داوە تەوحیدە ڕاستەقینەی کە شێخ محەممەدی کوڕ عەبدولوەهابێکە، یعنی بۆیان قبوڵ ناکرێ، بۆیە ئەیانەوێ بیکوژن. ئەویش ئەوێ بەجێ هێڵێ و گەڕێتەوە عوێینە. کە ئەگەڕێتەوە عوێینە لەوێ ئەمیری عوێینە لەگەڵ شێخ محەممەدی کوڕی عەبدولوەهابە دعوە ئەبن بەڕێوە و شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب تێگەیەنێ گەر تۆ بێیت و ئەم دعوی لا إله إلا الله بگەیەنیت ئەوە چییە بێ خوای تعالی سەر دەخات و مڵک و سەروەت و سامانیشت پێ ئەبەخشێ، هەروەکو چۆن غەنیمە یاوە بە پێغەمبەر صلی الله علیه وسلم لە دوای بڵاوکردنەوەی دعوە و ئەو بابەتە. لەگەڵی خەریکە بێ الحمدللە دەعوەی تەوحید ئەکەن دەی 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 هەتا یعنی ناوی شێخ بڵاوە بێتەوە بە تەواوی مەنتقەکانی نەجد و بە لای ئەمیرەکانی ئەو شوێنانەی کەوا لە ناو نەجدان. یعنی قوبەی سەر قەبرەکان ئەڕوخێنن، قەبرەکان تەختەکەن. طبعا ئەگەر تۆ ئەمیرت لەگەڵا بێ، ئەگەر سەرکردەیەکت لەگەڵا بێ، خەڵک ناتوانێت هیچ بکە. بۆیە شێخ الاسلام ابن تەیمیە قسەیەکی زۆر جوانە، گاڵێ بێ پێویستە هەر موسڵمانێک هەوڵ با بۆ ئەوەی قورئان و حەدید بگەینێ بە یەک. قورئان بەبێ حەدید ناڕوا، حەدیدیش بەبێ قورئان ئیستفادەی نییە. واتە چەک بەبێ قورئان نابێ و قورئانیش بەبێ چەک نابێ. یعنی هەردوو حاڵەتەکە ئەبێ بێنینەتی بۆ ئەوی کە دینی ئیسلام بەرین بەڕێوە. ئەڵێ شێخ الاسلام ابن تەیمیە فەرمی ئەگەر دین بەبێ هێز و توانا بڕوا وەکو چی لێ وەکو نەسرانیەکانی لێیەکە دوور لە دەوڵەت و دوور لە تحکیمی شەرعی خوا بەو ڕەزیلی و بەو زەلیلی خۆیان ڕازیە بن. ئەگەر بێت و سەروەت و سامان و دەسەڵات و چەکیشت هەبێ و بەبێ دینی خوای تەعالا بیبەی بەڕێوە وەکو یەهودت لێیە کە گوێیان نەیاوەتە دین و خەریکی تەماع و خەریکی دنیا بوون. لەبەرئەوە ئەمە ڕێگەی یەهود و نەسارایە ئەگەر تۆ بتەوێت دین بەبێ هێز بەری بەڕێوە یا هێز بەبێ دین بەری بەڕێوە. ئەوەیە کە لە قورئانا خوای تەعالا بە ئێمە ئەڵێ کە هەموو ڕۆژێ لە نوێژەکانمانا چی بخوێنینەوە؟ سورەتی فاتیحە کە بڵێن غیر المغضوب علیهم ولا الضالین. خوایە ڕێگەی پێغەمبەر محمدمان پیشان بەی صلی اللە علیه وسلم کە دین و چەکی پێکەوە برد بەڕێوە، نەک دینی نەسرانی کە دینی بەبێ چەک برد بەڕێوە و نەک دینی یەهودیش ها کە چەکی بەبێ دین بردووە بەڕێوە. شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب لە زەمانێکا بووە کتێبێک هەیە ناوی تذکرة أولي النهى والعرفان بأيام الله الواحد الديان وذكر حوادث الزمان هي شيخ إبراهيم بن عبيد آل عبد المحسنة لعلماء كان أهل قصيمة تقريبا هج مجلد كتابك باسي تأريخي يعني ولاتي حجاز كان لمحمدي للشيخ محمدي كور عبد الوهاب وهتا زماني خوي. لە تەرجەمەی ژیانی شێخ محەممەدی کوڕ عەبدولوەهاب ئەڵێ پێمان خۆشە کەوا باسی غوربەتی ئیسلام بکەین لەو کاتێک کە ئەوی تیا ژیاوە. یعنی ئێستا باسی ئەو واقعاکەین بزانین ئەو واقعەی تیا ژیاوە چ واقعێک بووە. ئەڵێ قد أحببنا ذكر شيء من غربة الإسلام واندراسه بين الأمة لتعلم ما لهذا الشيخ الذي أقام الله به معالم الملة وكشف به البدع والضلالات. با بزانین ئەو واقع و غوربەتەی کە ئومەتی ئیسلامی تیا ژیا و ئیسلامی ڕاستەقینەی لێ دوور کەوتۆتەوە لەو زەمەنەیا چۆن بووە. ئێستا یەک یەک شوێنەکان بازەکە باسی نەجد دەکا لە پێشە ئەڵێ فأما أهل نجد فلا تسأل عما هم فيه. جار یەکەم جار باسی نەجد دەکا ئەڵێ هەر مەپرسە چ ضلالەتێکیان تیا بووە. ئەوە یعنی عقلی داری خۆی شێخ محەممەدی کوڕ عەبدولوەهاب کە لە واقعی خۆیان طبعا گەڕایەوە بۆی وتمان دەستی کرد بە دەعوەکردن وە نەبوو لە عوێنە دەستی پێکرد و بۆچیش ئەو دەعوەیەی کرد بزانە چ واقعەکە بووە لەوێ. ئەڵێ ذاك من الغباوة فقد كانوا في بدع مظلمة وفتن مدلهمة وقد أعيد مشكلتهم الأطباء إذ ذاك كثير إن أهل نجد قد بالغ الشيطان في كيدهم وجد وكانوا ينتابون قبر زيد بن الخطاب وقبته معلقين آمالهم به يرون أنه يقضي لهم الحوائج ويزعمون أنه من أكبر الوسائل. أهل نجد قبرێک مەشهور بووە لە ناوی قەبری زەیدی کوڕی خەتاب بووە، ئیتر چوونەتە لای و هەموو ئامال و هاوار و داواکردن و هەموو شتێکیان پێوە بەند کردووە، یعنی خۆیان لەبیر چۆتەوە ئیلا و قەبرە نەبێ. ئەڵێ قوبەیان بەسەرەوە دروست کردووە لەلایەن ئەو قوبەیە كانت هذه القبة من أعظم أصنام أهل نجد تراق حولها الدماء ويصاح عندها وتعفر الجباه وتستقبل وتقبل بالشفاه. يعني ئەو قوبەیە، ئەو دار و بەردە، ئەو شوێنە بە هەموو شێوەیەک خەڵک وەکو بتەکانی قوڕیژیان پەرستن. حەیوانیان لە لایە سەرە بڕی، هاوارە کرا، دەموچاوی خۆیان لە خۆڵ وەرەیا لەو شوێنەیە و هەروەها ڕوویان تێکرد، ماچیان نەکرد. وتخضع الأكابر لديها وتنكسر الرؤوس فتعالى الله الملك القدوس. يعني گەورە لەوێ خۆی بە هیچ نازانی. ويترددون إلى قبر يزعمون أنه قبر ضرار بن الأزور يا قبر ترناي ضرار كري أزور بوه لا شك أنه كذب ظاهر وبهتان مزور. مؤلف الله گومانیشی تیانە کە درۆ بوو، قبری ئەو نەبوو. ئەبینی لە سەرانسەری دنیاە لە هەندێک شوێن مەسەلەن هەندێک قەبر بە ناوی هەندێک کەسەوە هەندێک سەحابە ئەوەش نییە لە ڕاستیا شەیطان دروستێکە بۆی خەڵک لە لای خوای گەورە یعنی لە عیبادەتی خوا دوور بخاتەوە. ئەڵێ نەخلێکیان هەبووە، نەخل بۆ خۆتان نەزان نێرومێی هەیە. ئەڵێ وكذلك أيضا عندهم نخل في حال ينتابه النساء والرجال ويفعلون عندهم أقبح الفعال. دارخورمایەک هەبووە، دارخورمایەکی نێرە، لە لایەوە ژن و پیاو ئەهاتن بۆی، خراپترین ئیشیان ئەنجامەدا لەوێ. وكانت المرأة إذا تأخر عنها الزواج ولم ترغب بها الأزواج تذهب إليه وتضم بيدها برجاء برجاء وابتهال. ئەگەر ئافرەت شووی نەکردایە یان درەنگ شووی بکردایە نەهاتنایەتە داخوازی ئەچوو بەلای ئەو دارخورما باوەشی پیا کرد و هاواریە کردەی و پێی و دەی و چی هاواری لێ کرد کەوا ئەیوت یا فحل الفحول أريد زوجا قبل الحول. ئەی نێری نێران من ئەبێ پیاوێکم بێتێ پێشەوەی ساڵ تەواو بێ. ئەو هەبوو بەو شێوەیە، ئەو واقعی نەجد بوو. دارێکیان هەبوو تسمى الطريفية أغراهم الشيطان بها أوحى إليهم التعلق عليها وأنها ترجى منها البركة فكانوا يأتونها طوائف وفرق ويعلقون عليها الخرق وقد تشبث بها الشيطان واعتلق يفعلون ذلك لعل الأولاد يسلمون وعن الموت يجارون. ئەهاتن بۆ لای ئەو دارە پەڕۆیان پێوە کرد و چیان پێوە کرد و بەرەکەتیان لێ داوا کرد و داوای پاراستنی خۆیان و ماڵ و مناڵیان لێ کرد. هەر وەکو چۆن لە کوردەواری خۆشمان ئێستا باسی ئێرەشەکە مؤلف لە درعیە ئەڵێ درعیە طبعا شوێنی محەممەدی کوڕی سعود بوو پێشەوەی کەوا داوای محەممەدی کوڕ عەبدولوهابی بۆ بچێ لەوێ ئەیوت ئەیو غارێکی گەورە هەبووە ئەشکەوتێکی گەورە هەبووە يزعمون أن الله فلقه لامرأة تسمى ابنة الأمير ئەو ئەشکەوتە خوای گەورە کە ئەوها شەقی کردووە لەو چیایە بۆ کی وا لێ کردووە؟ بۆ کچی ئەمیرێکی کردووە. أراد بعض الفسقة أن يظلمها ويضير فصاحت داعية الله فانفلق لها بإذن الولي الكبير. لەوێ هەندێک کەس ویستویانە پەلاماری بەن، هاواری کردووە، خوای گەورە ئەو ئەشکەوتەی بۆ دروست کردووە چۆتە ناوی. وكان الله لها من ذلك السوء مجير. خوای گەورەش پاراستویەتی لەو خراپەکاریە. ئینجا چی ئەکەن؟ ئەمە عەقیدەیان لەو ئەشکەوتەیە چییە؟ فكانوا يرسلون إلى ذلك الغار اللحم والخبز ويهدون نان و گۆشت و شتیان بۆ نارد بۆ ئەو ئەشکەوتە و شتیان بۆ هەدێ ئەکرد بۆیان ئەنارد ويبعثون إليه ويقربون شتیان بۆ نارد و خۆیان پێ نزیک کردەوە فعياذا بالله مما يعملون. هەروەها ئەڵێ لە درعیە دێیەک هەبووە يزعمون أن فيها بعض الصحابة مقبور فأصبح حظهم من عبادته موفور. ئەڵێ لە درعیەش دێیەک هەبووە وتیانە هەندێک سەحابە لەوێ نێژراون ئەچون بۆ ئەوێ و سەردانی قەبر و قوبوریان نەکرد. جا بۆی بزانی داوای شێخ محەممەدی کوڕ عەبدولوەهاب لە چ واقعێکا بووە، لە چ یعنی غوربەتێکی ئیسلاما بووە، ئەم هەستی بەو شتانە هەموو کردووە کە هەستاوە دەعوەی تەوحید و لا إله إلا الله بەرز کردووەتەوە. ئیشەکەی زۆر زۆر قورس بووە بە تاقی تەنها کە دەستی پێکردووە لە جێوێکی ئاوا کە مەکە و مەدینەش بێ، کە حیجاز و نەجد بێ. ئەڵێ من العجائب المضحكة أن بعض هذه الآلهة بل غالبها لا يعرف لها أصل. ئەڵێ ئەوەی کە ئینسان پێیەکەنێنێ ئەوەیە کە زۆربەی شتان هەر ئەسڵی نەبووە، دروست کراون. ولا فضل بل زين لهم الشيطان عبادتها ابتلاء وامتحانا. شيطان مشتاني هم رازانوته. باشر الله وقد فشت هذه الاعتقادات الباطلة والمذاهب الضالة والعوائد الجائرة والطرائق الخاسرة وعمد وطمت حتى بلاد الحرمين الشريفين. حتى مكة ومدينة شي قرت بوه. جاي سباسي ومان بوكا. ئێوە پێتان سەیر نەبێ لە کاتێکا لەو کاتەیە و ئێستەش هەر هەیە طبعا لە لای شیعەکان، لای ڕافیضەکان قبحهم الله کە ئەبو تالیب زۆر بەڕێزە، ئەبو تالیبێک کە بە موشریکی مردووە، بە خۆتان ئەزان کە خوا ڕێگەی نەیا پێغەمبەر صلی الله علیه و سلم دوعای بۆ بکا، کەچی لەوێ قوبەیەک هەیە بە ناوی قوبەی کێوە، یعنی قەبرێک و قوبەیەکە بە قەبری مەحجوبیان پێوتە لەگەڵ قوبەی ئەبو تالیب. أبو طالب على أساس كمام پیغمبر صلى الله عليه وسلم فيأتون للاستغاثة عند نزول المصائب وحلول الأزمات والنواكب بالسماعات والعلامات لنيل المطالب فكانوا يعظمون غاية التعظيم. هەر زۆر بەڕێزەوە سەیرانە کرد، هاواریان بۆ کرد، داوای یعنی حاجیاتی خۆیانیان لێ کرد. فلو أنه أتى سارق أو غاصب أو ظالم إلى قبر أحدهما لم يتعرض له أحد. هەر کەسێ بهاتایە بەلای قەبر و قوبەی ئەو دوانە، ئیتر زاڵم بوایە، بکوش بوایە، خراپکار بوایە، دز بوایە، کەس نەیوێرا دەستی لێباوی لەبەر حرمەتی ئەو دوو شوێن، ئەو قەبری ئەو مەحجوب لەگەڵ قوبەی ئەبو تالیب. ئەڵێ لما يرون لهما من وجوب الاحترام والمكارم، واجبە بێ احترامی بگریتەوە، بێ ڕێزی لێ بنی. پاشان. ويفعل عند قبر ميمونة أم المؤمنين وعند قبر خديجة زوج خاتم النبي صلى الله عليه وسلم ما تشمئز منه قلوب المؤمنين. قبری دایکی موسڵمانان مەیمونە لەگەڵ قبری خەدیجە لە مەککە چی ئەکرا لەوێ؟ ئەڵێ شتی وا ئەکرا ئینسان قێزیەتەوە لە چی؟ من اختلاط النساء هناك بالرجال وفعل الفواحش والمنكرات. لەلای ئەو قەبرانە أنواع وأشكال الفواحش والمنكرات دەکرا وسيء الأفعال ويشقون الجيوب ويرفعون الأصوات ويفعلون من الشرك والضلال أعظم المنكرات. وهكذا كان سائر القبور في مكة والمدينة وقد نصبت عليها القباب تمرغ المشركون في تلك الرحاب. يعني خلق قباب قبە و قەبر و بینا و ئەو شتانەیان لەسەر دروست کردبوو. ئیتر ئەمە واقعەکەی ناو کوێیە؟ نەجد و حیجازە. لە تائیف، لە تائیف قەبری ئیبن عەباسی لێ. ئیبن عەباس کە لە تائیف بوو خەڵک لە فقراء چون بۆ لای. ئەڵێ فكان ينتاب الفقراء وذو الإفلاس وذوي الإفلاس من أهل الكفر والنفاق والإبلاس ويستمدون منه الرزق والغوث وكشف الضر والبأس ويقف السائل عند القبر متضرعا مستكينا ويبدي الفاقة إليه مستعينا. ئەوەی فەقیر حاڵ بوایە و نەبوو بوایە و نەدار بوایە ئەچوو بۆ ئەوێ. هەنوو ئیبن عەباس ئەوە دەوڵەمەندەکە. خۆیان بەو پەڕی زەلیلی و بەو پەڕی فەقیری دەرەخست و داوای ماڵ و حاڵیان لێکرد. فيفعل عنده من الأمور الشركية ما لا تبلغ العبارة ولا تحصر الإشارة. وقد ذكر محمد بن الحسين النعيمي الزبيدي رحمه الله أن رجلا رأى ما يفعل في الطائف من الشرك. ئەڵێ ئەم پیاوە محەممەدی کوڕی حوسێن نعیمی زەبیدی ڕەحمەتی خوای لێ بێ بۆمان ئەگێڕێتەوە، ئەڵێ پیاوێک پیاوێکی بینی باسی پیاوێکی کرد کەوا رأى ما يفعل في الطائف من الشرك. پیاوێک ئەوەی بینی چ شرکێک لەوێ ئەکرێ لە طائف لە لای قەبری عەبدوڵای کوڕی عەباس. فقال إن أهل الطائف لا يعرفون الله. تی ئەهلی طائف خوا نازانن کێ، هەر ابن عەباس ناسن، هیچیان بۆ خوا نەهێشتۆتەوە. إنما يعرفون ابن عباس. الله فقال له بعض من يترشح بالعلم معرفتهم لابن عباس لابن عباس كافية لأنه يعرف الله. سبحان الله. وتوێتی کاکە معرفەتی ئەو خەڵکە بە ئیبن عەباس کافیە، یعنی معرفەتم لابن عەباس کافیە. ئەگەر ئەوان ئیبن عەباس بناسن بەسە، چونکە ئیبن عەباس خوا ناسێ، ئەمان خواش نەناسن قەی ناکە. ئیبن عەباس مادام خوا ناسێ ئەمان بڕۆن داوا لە ئیبن عەباس کەن کافیە. فقال له بعض من يترشح بالعلم معرفتهم لابن عباس كافية لأنه يعرف الله. ئەوەیە ئیعتیقادی خەڵکەکە. یعنی شوبهەی چیان هەیە؟ مادام ئێمە داوا لە ئیبن عەباس کەین، ئیش داوامان لە خوا بووە، کاو تەواو. ئەمە یەکێکە لەو شوبهاتانی کە شێخ لە کەشفی شوبهات باسێکە. ألا فانظر يا أخي إلى هذا الشرك الوخيم والغلو القبيح الذميم المجانب للصراط المستقيم، كيف أن الشيطان إذا استولى على قلب العبد فإنه يريده المهالك. جبزانە ئەو شرکە گەورەیە پەناگرین بەخوای تەعالا، ئەو غلوە لە صالحینە. اینجا لە سەری ئەم ئاەتەکە وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان. خوای گەورە بۆ خۆی ئەڵێ گەر عەبدەکان داوایان کرد لە من، پرسیارە لە من کرد، من نزیکم جوابیان ئەیەمەوە، بە شەرتێ داوا لە من بکەن. یانە فەرمێ وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. ئەمە ئاەتی قورئانە، ئەم ئاەتانە هەمووی پشتگوێ خراوە. شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب لەم واقعەیە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لعنە دەکا لە یەهود و نەصارا. بە چی لعنەتیان لێ ئەکا؟ لە حەدیسەکە ئەڵێ چی؟ اتخذوا قبور انبیاء مساجد. وەنیە لە کاتێک ئەوان عیبادەتی خۆیان کردووە لە مەسجدەکانە، بەس قەبری پێغەمبەرەکانیان کردووە بە چی؟ بە مزگەوت. لە کاتێکا ئەوها بوون. ئەی ئەگەر ئەوەی قەبرەکان بپەرستێ بێ چیان لێ بەسەر بێ؟ یان ئەڵێ تۆ تەماشاکە هەر لەوێ، یعنی وەرە بۆ مەدینە، وەرە بۆ بەقیع، وەرە بۆ شوهەدای ئوحد، بزانە حەمزە چۆن ئەپەرسترا لەو کاتەیە، قەبری حەمزە. وە لە بەقیع ئەو صحابانە چۆن ئەپرسرا و داوایان لێکرا. وكذلك ما يفعل عند قبر حمزة وفي البقيع من الفعل الذميم والأمر الشنيع ما يكل عنه اللسان ولا يبلغه البيان. يعني زمان شلبي لباس كردني أو أندشي شرك ضلالتي لبو. قال إلا قلت لم يبقى شيء لمالك يوم الدين وبدبر الخلائق أجمعين فجزى الله من هدمها وأزالها وسواها. ئەگەر ئەوانە دەبینی ئەو وەڵا کاکە هیچ نەماوەتەوە بۆ خوای تەعالا، چونکە ئەوانە هەموو شتێکیان لێ داوا ئەکرێ. تەڵەبی هیدایان لێکرێ، تەڵەبی مناڵیان لێکرێ، تەڵەبی پاراستنیان لێکرێ، تەڵەبی هەموو شتێکیان لێکرێ، ئیدەن هیچ نەمایە بۆ خوا. جا لە دەستی ئەو کەسە خۆش بێ کە ئەو قوبە و ئەو بینای قەبران و ئەو شتانی هەموو ڕووخان و لەناوی برد، کە دوای دەعوەکەی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب ڕەحمەتی خوای لێ بێ لە کاتێکا کە هێز و دەعوە بوو بە یەک. باسی جدە ئەکا ئەو کاتە لە جدە، ئەمە جارێ هەر لە یعنی مؤلفی کتابەکە لە حدودی حجاز و نەجدا هێشتا نەچۆتە دەرەوە بۆ یەمەن و بۆ ئەو شوێنانی تیژ سەوانی تیژ باسەکە. ئەڵێ لە بەندەری جدە ما قد بلغ من الضلال حده وعندهم قبر طوله 60 ذراعا، قبرێک 60 ذراع درێژ بە 30 متر، وتیانە کێ ئەمە؟ يزعمون أنه قبر حواء، ئەوە قبری حواء. اینجا چونەتە سەری و داوایان لێ کردووە. وقد بلغ عنده من الضلال الغاية القصوى، فمن لم يبذل الحطام لسدنة قبر أمه من الأنام فإنه يعد من اللئام ولا يدخل عليها للسلام. أو كسيشتي نبردايا بارو حواب أو شتاني نبردايا، يعني سرود ساماني نبردايا، نا أن يشتي تجر السلام ليبكى. إن جابزان كم مال كوكراوته ولا بناوي تشيوا بناوي أو قبره. فتجدهم يجبون من الأموال ما لا يخطر بالبال أو يدور في الخيال، وهذا القبر قد وضعه بعض الشياطين فأكثروا في شأنه من الإفك وبالغوا في الكذب. شيطان بوي رازادون تواني برشوي قبر برستيانك. أما بلاد حجاز ونجد أنا مؤلف لسري الرواد أتشبو مصر إنجا لمصر لو زمانها لمصر تشيبوها. أما بلاد مصر وصعيدها وأعمالها فقد جمعت من الأمور الشركية والعبادات الوثنية والدعاوى الفرعونية ما لا يتسع له كتاب. أجر باسي مصر كان بكتاب طاونا به أو نبري ولا شرك وضلالات. لويتشي ليبوا عندهم مشهد البدوي الذي لا يعرف له أصل ولا فضل ولا عبادة. قبل بدوي هي كهر نازل أصل فصل شيء وفضل عبادة شيامة، بل قد افتتنوا به وصرفوا له الإلهية من دون الله حتى كجانة مستوى خوي تعالى. نك أو يعني أيان بخوازانيو دوان لأخوانا كردوه. وقد جاوزوا به وبأمثال عندهم من المعبودين ما ادعته الجاهلية لآلهتهم. أو أوان كردوانا جاهلية شون بو آلهتي كان إخوانا كرد أمان جيان كرد. وجمهورهم يرى له من تدبير الربوبية والتصرف الكوني بالمشيئة والقدرة العامة ما لم ينقل مثله عن أحد بعد الفراعنة والنماردة. وبعضهم يقول القطب أحمد يرجعون إليه. هويك أبو أبي عن كردو أبو فرعون يجنا كراوة بأنه قطب أحمد لحمشتكا قرانا وبلا. حتى عليه عندك لأهل مصر يعتقدون أن أحمد البدوي يتصرف في الكون لكون تصرفه هو، لكون تصرفه هو. وبعضهم يقول إن الذين يتصرفون في الكون سبعة، الآن حوكس تصرف لكونك. وبعضهم يقول أربعة، عندي شغلة شوار، وكانوا بزعمهم البدوي والرفاعي والدسوقي وأبو العلا. أما تصرف لكونك بدوي والرفاعي والدسوقي وأبو العلا، وهؤلاء في مصر. وقد ذكر الشيخ عبد الرحمن بن حسن آل الشيخ رحمة الله عليه أنه في حال لبثه بمصر وجد فيها عالما متفننا إذ أخذ يعبر عن المسائل الأصولية والفرعية فكأنه البحر الذي لا ساحل عنده، فأعجب به الشيخ عبد الرحمن. قال يا أنا بخير بن. قال يا أنا حالتي كان بسرها تبو الشيخ عبد الرحمن يكون حسن آل الشيخ نوي الشيخ محمد يكون عبد الله بجرته ولو كاتي لم يصر بوا عالمي زور زور بتواناي بيني. قال أخذ يعبر عن المسائل الأصولية والفرعية كأنه البحر الذي لا ساحل له، يعني كابرا بحر بلا علمه. زور بي معجب الشيخ عبد الرحمن. وأبدأ من إعجابي بذلك العالم لرجل من أهل الدين يثق به هناك، فأجاب ذلك الرجل بقولي لا تغتر بكلامي. وكابرا شوت الشيخ عبد الرحمن لا أهل دين بو كابرا وتي ما شاء الله كابرا چەند علمي زور، يعني ئەوەندەی کە گوێی لە دەرسەکەی گرتبوو کەچی ئەویش پێی وتی وەڵاهی مەخڵەتە بە علمەکەی، فإنه مشرك. والله كاكو مشركة. وتیشی سأطلعك على شركي إن شئت، ئەگەر اشتەوێ بەخوا شركەکەشی بۆ دەرەخەم هەر بە زمانی خۆی پێت بڵێ. فجمع بينهما بمصر وسأله كمسترشد قائلا يا أستاذ كم الذين يتصرفون في الكون؟ أم كابرايا العلومي لو علوماني كباسي كرد بحر بو وتي كوي كردەوە لەگەڵ شێخ عەبدولڕەحمان وتی پێم بڵێ بزانم چەند کەس لە کەونا تەصرفەکەن. فتكلم ذلك العالم المشار لي بالتعظيم بأن قال يا بني سبعة، كرم حوت كز العالمات تصرفك هم. الله والبدوي والرفاعي والدسوقي وأبو العلا وعبد القادر الجيلاني وسابع الأسماء لهم. ئەمانە هەموویان تەسەڕوف لە کەونەکەن. یعنی بەو هەموو عیلمەوە بێت چی بکە؟ عقیدەی وا بێ کە غەیری خوا لە کەونە تەسەڕوفەکە. وتی فأما أحمد البدوي بەڵام بەدەوی ئەگەر تۆ وەصفی کەی فلا يدخل مصر ذرة ولا يخرج منه ذرة إلا بإذنه. یەک زەڕە، یەک زەڕێکی بچووک چییە؟ مێروولەیەک یان ئەو زەڕەی کە تۆ بە ئاسمانەوە بینی ئەو بچووکە، ئەگەر بێت و بڕوا بۆ میسر و دەرچێت بەبێ ئیزنی بەدەوی ناتوانێت دەرچێتە دەرەوە، ناشتوانێت بێتە ژوورەوە. عقیدەی ئەو هەبووە. فالتفت صاحب الشيخ عبد الرحمن فالتفت صاحب الشيخ عبد الرحمن إليه قائلا له: احمدوا الله يا أهل نجد على ما من به عليكم من معرفة التوحيد. ئەڵێ ئاوڕیایەوتی ئەی ئەهلی نەجد، بە شێخ عەبدوڕەحمان ئەوانی وتوتی سوپاسی خوا بکەن کە ئێوە دەعوەیەکی موبارەک هەبووە کە شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب ئەو تەوحیدەی هێنایەوە جارێکی کە ئێوە لەو پەڕی نیعمەتی خوایە ژین. ئەو واقعی ئێمەیە. لەوە سەیرتر شێخ ئیسحاقی کوڕی عەبدوڕەحمانی ئالی شێخ ئەویش ئەڵێ أنه رأى في أيام رحلته إلى مصر لطلب العلم مجتمعا هائلا أعظم من اجتماع المسلمين عشية عرفة عند جبل الرحمة، فسأل عنه فقيل هذا مولد البدوي. ئەڵێم کۆمەڵێکی زۆر زۆر خەڵک، مجتمعێکی زۆری لە خەڵک بینی، ئەوەندە زۆر بوو خەڵک لە عەرەفە چەند زۆرە، 2-3 ملیۆن خەڵک لە عەرەفایە. ئەڵێ ئاوها خەڵکێکی زۆری بینی، وتی ئەمە چی؟ وتیان ئەمە مەولیدی بەدەوی، ئەمە خەڵک کۆبوونەتەوە بۆ مەولیدی بەدەوی، یعنی ڕۆژ احتفالی لەدایکبوونی بەدەویە. ورأى سوقا طويلا للبغايا اللائي قد أوقفن فروجهن في ذلك اليوم للسيد البدوي. بازارێکی زۆر گەورەشی لە زیناکاران بینی لە ئافرەتان، ئەم ئافرەتان وتیان ئێمە فەرجی خۆمان وەقف کردووە بۆ هەر کەسێک، یعنی بۆ مەولیدی بەدەوی هەر کەسێک بێ تام لەزەتی خۆی بکە، صدقە بێ بۆ بەدەوی. ويأتي الفساق فيقعون عليهن متصدقات بذلك لو في هذا المجتمع. إنسان فاسقيت خريج ويشاب يا لما أم خيراء كم بو بدي بو مولدي بدي. وكان يحصل في مصر من الكفر بالله والإشراك به بما لم يصل إليه كفر أبي جهل وشيعه أو كفر لم يكره أبو جهل لزمان أبو جهل أنا أكره. سأكوت ما أنا واقعك لزماني الشيخ محمد كري عبد الوهاب أو بلاد حرمين ما باسكت أو مصر من باسكت استيتسر باسي يمن. وكان في شرقي صنعاء قبر يسمونه الهادي. لرشالات شاري صنعاء ليمن قبر قبو بيوترا هادي. أما خلق طبعا شونة لا يداوى عن لكردو. وكذلك ما يجري في بلد مرع من عبادتهم القبر التي يؤتى إليه من مسيرة أيام وليالي لطلب الغوث من مشكات الحال. لولاتی بورعیش لەوێ هەر لە یەمەن قبرێک هەبووە چەنەها شەو ڕۆژیان خستۆتە سەرێک تا هاتوونەتە لای قبرە خەڵک، یعنی هاتوون بۆ لای. هەروەها هاتن بۆ قبری ابن علوان ناویانە منجي الغارقين، يعني إنساني جاهل وأنا غوغا كان عليه يسمي الغوغا منهم منجي الغارقين، وقبران يدي رزقار كري غارقين. حضر موت شحر يافع عدن هر ليمن للا أوان عيدروس أبو عيدروس لا أهل مخا قبر علي كر عمر شاذلي أبو لحديدة قبر صديق أبو. هل يشيك لم شنانيك باسي كمؤلف الله لزمني أو أبزان عالم إسلامي لتش حالتك جياو. أرض نجران الله يجري عندهم من تلاعب الشيطان وخلع ربقة الإيمان ما لا يخفى على أهل العلم بهذا الشأن. من ذلك رئيسهم المسمى بالسيد عبدوه بأنواع العبودية وصرفوا له رسما من الألوهية وأتوا من طاعته وتعظيمه وتصديره وتقديمه. أوجل بلا نجران بناوي السيدة وبرستنيان بأوه كرتوا. يتسر شام حلب دمشق وسائر البلاد، وسائر بلاد الشام فيها من تلك المشاهد والنصب والأعلام ما لا يوافق عليه أهل الإيمان ولا تلائم الأديان. من جباس ولات يمشك بم عبارته. وكذلك الموصل وبلاد الأكراد ظهر فيها من أنواع الشرك والفجور والفساد فوق ما يذكر ويراد. أولا مصل بلاد يكراج ما برس أفهم الشرك وضلالته بالبرستيكا هبوا على قبر صالحين وبابتان. إن جباس عراقك على أخوانه قال مشهد حسيني هبوا خطانا زان مشهد حسيني. ئەڵێ قد اتخذته الرافضة وثنا بل ربا مدبرا وخالقا ميسرا وأعادوا به المجوسية وأحيوا به معابد اللات والعزى وما كان عليه أهل الجاهلية، وكانوا يأتون مشهد العباس ومشهد علي فيركع فيه له أحدهم ويسجد ويدعو بخالص الدعاء من دون الله، ومنهم من يزعم أن زيارته أفضل من 70 حجة. چۆن ئەچوونە سەر ئەمە قەبری حوسەینە و ئەمە هی فلانە و ئەوهی فلانە و هی عەباسە و هی عەلیە و حتا ئەیانوت ئەگەر تۆ بچی زیارەتی ئەوانە بکەی لە 70 حەج باشترێکە. لە ئەزالی شەروانیە. طبعا ئەمە هەموو لەو زەمانەیە، ئەمە هەمووی باسی ئەو زەمانەکەین. دەعوەی شێخ محەممەدی کوڕ عەبدوڵڵا لەناو ئەم هەموو شرکاتە دەرچوو بە تاقی تەنها. وەکوتم دوو نقطە بێت تەماشاکەین، هیمەت بۆ دروست بێت تۆش لەم زەمانەیە، پاشان ترس لێ بڕەوێتەوە. شخصێکی ئاوها لەناو ئەم هەموو شیرک و ضەلالەتەیە، بە تایبەتی کە دەوڵەیەکی گەورە، خەلافەتێکی گەورە حیمایە ئەو شتانە ئەکا کە بریتیە لە چی؟ دەوڵەتی تورکی ئەو زەمانە، ها عوسمانیەکان کە پێیان وترێ عوسمانیەکان. لە ئەخیریا ئابەم شیرک و ضەلالەتە ڕازی بوون و بێدەنگ بوون و لە هەموو ئەو شوێنانی کە باسمان کرد ئەو هەموو شیرک و ضەلالەتە هەبووە. ئەڵێ ويدعوه بخالص الدعاء من دون الله، ومنهم من يزعم أن زيارته أفضل من 70 حجة، ولقد غلوا في تلك المشاهد وأتوا من الشرك القبيح أعظم مما يفعل النصارى في المسيح، وكذلك ما يفعلونه من مشهد الكاظم لبغاء الكاظم وغيره. وإذا كان يوم عاشوراء فإن الرافضة قد جعلته مأتما، فهذا يصرخ وهذا يحث التراب على رأسه يدعو بالويل والثبور، وهذا يضرب صدره بالحديد والخشب حتى يكون كأنما أصابه لهب. وكان من الرافضة من يصلي لتلك المشاهد ويركع ويسجد لها الساجد. وقد صرفوا من الأموال والنذور لسكان تلك الأجداث والقبور ما لا يحصل عشر معشار العزيز الغفور. لەوێش لە بۆ کاظم و سجدە بردن و عیبادەت کردن و پارە سەرف کردن و ئەم هەموو شتاکەن کە ئەوەندە پارە و ئەوەندە خێر و خێرات بە ناوی ئەوانەوەکەن و بۆ ئەوانەی سەرفەکەن کە بە چەندێکی بۆ خوا ناکرێ، یەک لەسەر دەی بۆ خوای گەورە ناکەن. یە بڵێ لە پێناوی خوای ئەو بکە نایکە، بەس لە پێناوی کاظمایکە، لە پێناوی حوسێنە و لە پێناوی فلان و فلانە ئەو هەموو ماڵ و سەرف و سامانە سەرفەکەن. ئەڵێ وەرە بۆ لای قبری ئەبو حەنیفە، هەلەو زەمانەیە قبری ئەبو حەنیفە، قبری مەعروفی کەرخی، بزانە چ دوعایەک و داواکردنێکیان لێ داوا کردوون ئەو خەڵکە، چۆن فرمێسک ئەبارێنە لە لای قبرەکانیان کە کابرا لە نوێژەکەیان نیو فرمێسک نابارێنێ، کە چێتە ئەو قبرە لە خۆیەوە شەیطان بۆی دروست دەکا و فرمێسک بارانەکە ماڵی خۆی کاولەکە. خشوع و خضوعی بۆ قبرێک، بۆ مەقبورێک زۆر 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 ترێکە وەک لەوەی لەبەردەمی خوای گەورەیان ڕاوەستا. أي عبد القادر جيلاني وبازناك فقد فتن بي للعراق فيأتون ضريحه في بغداد ويسجدون لحضرته ويرون أنه لداعيه يسمع من مدة بعيدة. هر کەسێ لە شوێنێکی زۆر زۆر دووری شەو هاوارێک ئەو گوێی لێیە. عبد القادر گەیلانی خەڵکی عێراق وە نەک هەر خەڵکی عێراق، خەڵکی دنیا ئەگەر تۆ تەماشایکەی، بەس بە تایبەتی لە عێراق ئەڵێ، یان بۆ سەر قەبرەکەی و سجدەی بۆ بن و اعتقادیان وایە کە ئەمە لە دووری شەوە بێت تۆ هەر گوێی لێ تۆیە. ويجمع على أنه يسمع الشكايات ويغيث اللهفات وزين لهم الشيطان عبادته فاعتقدوا أنه يطفئ الحريق. ئاگریژە کوژێنێتەوە. وينجي الغريق. كسيك لآوى غريق بها، بس باينك رزقاريك. وصرفوا له العبادة من دون الله، وبالجملة فهم شر أهل تلك الأمصار وأعظمهم نفورا عن الحق والاستكبار. جاء أبو بصرة وما توسط فيها من مثل قبر الحسن البصري والزبير. أنجب زانت شيش لو دو قبر كراه. فقد أكثروا هناك الدعاء والاستغاثة وأقبلوا على تلك المشاهد والتجوا إليها عند الشدائد، وليس هناك منكر لها ولا زاجر ولا رادع. كزن يبلغ أمك قبر كان برسلين هواريان بوكر ولا بو الشط ولا بو مجرة ولا بزان لغاية جهلان ولا بو قطيف بحرين. بزان الرافضة اللي چند زورة، بدع چند زورة، شرك چند زورة، أحداث مجوسي والمقامات الوثنية ما يضاد الملة المحمدية صلى الله عليه وآله وسلم ويصادم الطريقة الحنفية. فلما تفاقم هذا الخط وتلاطم أمواج بحور الشرك والكفر، أمهم لافاوي موجي لافاوي شرك ضلالة عالمي قلتوتوا إن جاتشي لهاتوا ديني توحيد لنا خلق على بيت شوتوا آثار نماوة بدع ضلالات زوربوا. تجرد هذا الشيخ رحمة الله عليه لدعوة إلى الله. أم شيخة هستا لسرتاي جنجيتي ودسي قد بدعوة كردن. ئیشەکەی قورسە یا قورس نییە؟ یعنی کە هەتا ئەمە باز نەکەی نازانی ئیشەکە چەند قورسە. هەر کەسێ بڵێ ئەوە وایە، ئەوە غەڵەتە، ئەوە ئەوەیە پارچە پارچەیەکەن. بە تاقی تەنها هەڵەسێ. تەبعەن وەک وتمان جا کە گەڕایەوە بۆ عویەینە، ئەمیری عویەینە یارمەتیە تا ماوەیەک، بەڵام ئەمیری عویەینە لەبەرەوەی کە تەهدید کرا لەلایەنی ئەمیری ئەحساەوە، ئەمیری ئەحسا پارەی بۆ نارد یارمەتیەیە پێی بە ئەمیری عویەینەی وتی ئەگەر تۆ یارمەتی محەممەدی کوڕ عەبدولوەهاب بەی، یعنی ناوی دەرچوو بوو لەوێ قبریان ئەڕوخان و قوبەیان ئەڕوخان و حتا ئەڵێ ئافرەتێک زینای کرد، ئافرەتێک مێردی کردبوو زینای کرد، هات بۆ لای شێخ چەند اعترافی کرد وتی من زینام کردو وەرە حەدی خوام لێ دەرکە و پاکم کەرەوە، ڕەجمیان کرد، یعنی ئیقامەی حدودیشیان کرد لە مەنتقی خۆیانە، یعنی وەکو ناوچەیەک وەکو چۆن پێغەمبەر صلی لە مەدینە ئیعلانی دەوڵەتی ئیسلامی کرد، ئەوانیش لە عوێنی ئیعلانی دەوڵەتی ئیسلامیان کرد، بەڵام چواردەور پێیان خۆش نەبوو، ئەمیرەکانی چواردەور زۆر زۆریان پێ ناخۆش بوو. عالەم هەستان دەستیان کرد بە شکایەتکردن و ئەم کابرا تەکفیری کێ و ئەم کابرا خەواریجە کێ و ئەم کابرا کافری کێ و ئەم کابرا فلانە کێ و عالەم والێکا والێکا والێکا، هەتا ئەمیر و ئومەرای نەجدیان ئاگادار کردەوە، لەوانە ئەمیری ئەحساڵە بەدەسەڵات بوو، پێیوت بە ئەمیر عوینە ئەگەر بێت و ئەو کابرایە دەرنەکەی من نە پارە دەمی و نە جوجومی شتەکەی نەسەر جێشت بۆ نێرینەوەمان، ئەویش ترسا لە خۆی. شێخ محەممەد پێیوت وتی ئەو چوو بێ شێخ محەممەدی کوڕ عەبدولوەهابی وتی بەخوا حاڵەکەمان ئاو هایە بێ بڕۆی لێرە، عەیبە من بکوژم لێرە تۆ هاتووی، چونکە نابێت تۆ هاتووی بۆ لامان و من ئێستا لە دوای ئەو دەعوە شتش کە کردیان ئەیوت غەدرە من تۆ بکوژم وەڵە بێ بیکوژی، بەڵام هەستە بڕۆ لێرە مەمێنە. گرەوتی ڕووبکەرە خوا، لا اله الا الله سەر بخە، واللهی خوا سەرت دەخا، جیهاد کە لە پێناوی خوایە، خوای گەورە فەرمێتی هەر کەسێ نەسرەتی من با من نەسرەتی ئەوەیەم. ئەڵێ چوو شەرمی لێ کرد ڕۆیشت، دوایی زەلامێکی بۆ نارد پێی وتی بڕۆ پێی بڵێ با بڕوا، با لێرە نەمێنێ، ئەمە ناتوانین ئەمە بگرینە خۆمان. تر شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب تووشی ناخۆشیێکی زۆرە بێ تەبعەن لەوێ، هەستا ڕۆیشت ڕێی گرتە بەر بۆ چۆ؟ بۆ درعیە، بچێ بۆ درعیە. طبعا لە ڕێگەش کابرا پێی وتبوو ئەمیری عوینە وتی لە ڕێگە بیکوژە. لەو کتابە باز دەکاڵێ کە لە ڕێگە ویستی بیکوژێ کابرا، ئەو ڕیوایەتەکە واڵێ ئەڵێ کابرا دەستی تووشی شەلەل بوو، ترسا، زۆر ترسا. ئەو لە پێشەوە ڕژ محەممەد کوڕ عەبدولوەهاب بە پێ ڕۆی، ئەم لە سوار ئەسپێک بوو بەڕێیە کە دەیش ئەویست لە دەرعیە دەرچێت، لە عوێنە دەرچێتە دەرەوە، لە ڕێگەی ویستی بیکوژێ، ئەڵێ دەستی تووشی شەلەل بوو، زۆر ترسا و گەڕایەوە چوو بە ئەمیری وتی وەڵا شتێکی ئەو هەڕوویاوە. تر محەممەدی کوڕ عەبدولوەهاب چوو بۆ درعیە. کاچێ بۆ درعیە، درعیەش بزانین کوێیە، درعیە شوێنی محەممەدی کوڕی سعودە. طبعا ئەو کاتە دەعوەی تەوحید لەوێ نەبووە، درعیەش وەکو ئەمیرەکەی ئەو تا ئەمیری شوێنەکانی تر هەر هەمووی داوای شێخ محەممەدی کوڕ عەبدولوەهابیان پێ باش نییە. ئەمیش لە سەتۆی محەممەدی کوڕی سعودە ترسێ، کێ ئەڵێ ئیش دەری ناکا؟ بەس تەلەبەیەکی لەوێ هەبووە، تەلەبەکەی شێخ محەممەدی کوڕ عەبدولوەهاب کاتی خۆی کە هاتوو بۆ عینی دەرسی لا خوێن و چۆتەوە بە دەرعی، ئەڵێ پێی ئەڵێت ئەچێتە ماڵی ئەوان میوانداریەکە، کە میوانداریەکە تەلەبەکە زۆر زۆر لە خۆیە ترسێ، ناوی محەممەدی کوڕی سوەیلیمی عورەینیە بێ. قال ثم إن الشيخ قصد بلد الدرعية فوصل أعلاها في وقت العصر فنزل على محمد بن سويلم العريني في بيته ونزل في ضيافته، ولما أن دخل عليه ضاقت عليه داره وخاف على نفسه من أمير الدرعية محمد بن سعود، فأوعظه الشيخ وسكن جأشه وقال سيجعل الله لنا ولك فرجا ومخرجا، فيا له من امتحان وابتلاء لهذا الشيخ، ولكن كما قيل في كلام الحكمة اشتد كربة تنفرجي. ئەڵێ شێخیش کە زانیەوە تێکچووە بە تەڵەبەکە خۆتی مەترسە، خوای گەورە یارمەتیمانە ئینشاء الله. هەتاکو ئەگەر بێت و وەکو چۆن ئەڵێ مؤلف ئەڵێ هەتا ناڕەحەتی تەس یعنی ناڕەحەتتر بێتەوانێ ئینشاء الله فرجە و دەرگاکردنەوەی خوای گەورە لە دوای ئەو ناڕەحەتیانە إن مع العسر يسرا ئەکرێتەوە بە ئیزنی خوا. ئینجا ئەڵێ ئەم ئاەتانە هێنێتەوە ئەڵێ ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلو أخباركم. خی تعالی فەرمیتی لە قورئان ئێمە تاقیتانەکەینەوە بزانین کێ لە پێناوی ئێمە جیهاد دەکات، تێکۆشێ دینی خوا بڵاوەکاتەوە، بۆی ئەوەی سابیرە دەربکەوێ لەوەی کەوا سابیر نییە، بۆ ئەوەی هەر یەک لە ئێوە ئیدعای ئیمانەکەتان دەربکەوێ، ئەترسی یا ناترسی. خۆ خوای گەورە توانێ بە یەک لەحظە هەموو سەرزەوی بکا بە موحید و بیکا بە ئیماندار و بیکا بە دەوڵەتی ئیسلام، بەس خوای گەورە بە ئێمە وتووە ولينصرن الله من ينصره، کەواتە بێ ئێمە هەستین بە نەسری خوا، اینجا خوا نەسرەتمانە. یعنی نەسرەتی خوا کەی یەت کە تۆ هەستی. اینجا خوای گەورە حکمەتی وایە ئەبێ صراع لە بینی حەق و باتیلا بڕا. اینجا ئەمە پیاوی ئەیە بەڕاستی ئەبێ ترس فڕێ بەی، ئەکوژێ ئەکوژێ سەرەکەوی سەر إحدى الحسنين إما النصر وإما الشهادة. ئێ باشە ئەگەر ئەوە نەبێت چیەکەی؟ دەعوە مەکە و باسی خوا مەکە و هەر نان بخۆ بخەو و هەستە و بخۆ بخۆ و 60 ساڵ 70 ساڵ 120 ساڵ چی هەر نابێ بمری. ئێ باشە بە عیزەتەوە بمری باشترێکە یاخود بە زەلیلی بمری؟ ئەمەیە ڕێگەی مجاهیدان لە پێناوی خوای ئەوانەی تێکۆشن لە پێناوی خوای. بۆیە ئەم پیاوە لە حاڵەتێکی ئاوها ناڕەحەتی ئەم هەموو سەفەری کردو ئەم هەموو حل و ترحالی کردو ئەم هەموو دەردەسەری و ناڕەحەتی بینیوە و دەربەدەری مناسرێک نەبێ یارمەتی بە ئێستا ڕووی کردوتە ئێرە بزانە خوای گەورە چۆن فریاکەوێ. ئەڵێ کەسانێک یەن بۆ لای بەخێراتن یەکەن و زۆر ئەترسن لەوەی کەوا محەممەدی کوڕی سعود عەزابی باودەری کا ئەویش داوەکەی قبوڵ نەکا. بەڵام خوای گەورە دڵی ژنەکەی بۆ تەرخانەکە ئەچن بۆ لای خێزانەکەی محەممەدی کوڕی سعود پێڵێن ئەم پیاوە پیاوێکی زۆر زۆرە تا بڵێ بە تەقوا و بە ئیمان و داوەیەکی سەلامەت داوەیەکی ساغ و سەلامەتی ئەم دینەی پێ و یارمەتی دەری بن با خوای تەعالا ڕێژ لێوە بنێوانە. ئافرەتەکە طبعا خوای تەعالا یارمەتیە بە پیاوەکەی خۆیاڵێ زۆر دیفاعی لێکە ئەڵێ دە باشە با بێت. ئەڵێ نا تۆ هەستە بچۆ بەلای نەوەکو دوای خەڵک بڵێن وەڵا بانگی کرد بۆ محاسبەکردنەوە شتانە. ئەویش بە پێی خۆی هەڵەسێ بۆ ماڵی ئەو قوتابیەی شێخ محەممەدی کوڕ عەبدولوەهاب قسەی لەگەڵ ئاکا و بەیعە دەبەستن. یعنی نەک هەر شتەکە الحمدلله بە سەلامەتی کۆتاییە، بەڵکو لەوێ محەممەدی کوڕی سعود لەگەڵ محەممەدی کوڕی عەبدولوەهاب کە باسی واقعی دەعواکات و تەوحید و ئیمان و تێگەیەنێ بەیعەتی ئەیاتێ کە نوسرەتی ئەو دینە بکە. لە پێشا پێی ئەڵێ من بە شەرتێک بە دوو شەرت داوەکەی تۆ قبوڵەکەم. یەکەم تۆ گەر ئێمە سەرکەوتین لە دعاکە تۆ نابێت درعی بەجێ بێڵی بڕی بۆ شوێنی تر، بێ لە ناومانە بی. دووهەمیش من خەراج وەرەگرم، یعنی ئەو خەراجی کە دەرەچێ لە ئەهلی درعی لێیان وەرەگرم لەو بەروبوومەی ساڵانە ئەوم لێ مەنع مەکە. وتی بە نیسبەت ئەو خەراجەوە تۆ خوای گەورە شتی تر دەیاتێ، ئەوە نە غەنیمە دەیاتێ گەر تۆ ئەم دەعوەیە بەری بەڕێوە. ئێمە ئەچینە سەر هەموو ئەو شار و شارۆچکە وڵاتانە بە ئیزنی خوا دەعواکەین، چونکە نێتی ئیمام محەممەدی کوڕی عەبدولوەهاب دانیشتن نەبوو، دەعوە بڵاوکردنەوەیە، خۆ هەر بە درعیەوە ڕاناوەستێ، ئەڕواتە سەر شار و شارۆچکەکانی کە حتا خوای تعالی لە نهایەتە جزیرة العربی هم بۆ فەتحەکە. زانە یعنی لە حاڵەتێکی ئەوە گاتە کوێ. ئەڵێ ئەو کاتە تۆ غەنیمەیەکی زۆریە، ئەو کاتە شتی غەنیمەی خوا لەبەر دەستار زۆر زۆر بێت بیر لە خەراجی درعیە بکەیتەوە. بە نسبەت خاڵی یەکەمیش ئەڵێ بەڵێ بەسەر چاو ناڕۆم، هەر لەگەڵتان ئەمێنمەوە. بالفعل دەسەکەن بە دەعوەکردن یارمەتی. ئا لێرەیە چی و چی کەوتە یەک وەک وتمان دین و هێز، دین و هێز، ئەو حەدیدەی کە خوا باسیەکە وەکو ابن تەیمیە فەرمی ڕەحمەتی خوا لێ بێ پێویستە لەسەر مسلمانان بیر لەوە بکەنەوە قورئان و حەدید بکەن بە یەک ئینجا دینیانە ڕا بەڕێگەوە. ئیتر بەو شێوەیە دەزەکا بە مکاتەبات نووسینە نووسێت بۆ ئەملا بۆ ئەولا بۆ ئەولا بۆ ئەولا بە خەڵکەکان ئەڵێ دەی دیوەرنە ناو دینی خوا. ئیتر ئەکەونە جیهاد، ئەو هەموو جەیشە دروست دەکرێت و ئەڕۆن بۆ سەر ئەو شار و شارۆچکانی کە ئەگەر ئیستیجابە نەکا بۆ دەعوەکە قیتای لەگەڵەکەن و ناویانە بە مشرکین. تا لێرەیە مەوزوعێکی زۆر گرنگێتە پێشەوە لە شەرحی کەشف الشبهات ئایخوێنین ئینشاءاللە، کەوانەی شەرحی کەشف الشبهاتیان کردووە زۆرن، طبعا مەشایخ زۆر شەرحیان کردووە، بەڵام هەشە شەرحی کردووە بە حەق شەرحی نەکردووە. باسی مەوزوعی جەهل بە دین و بە عەقیدە و ئەو بابەتانەیان کە باس کردووە تێکیان ناوە. وای شێخ محەممەدی کوڕ عەبدولوەهاب لەو مەوزوعە ئینشاءاللە بە تەفسیل باسیەکەین کە ئەو کەسەی بەلایەوە هاواری غەیری خوای کردبێ بەلایەوە مشریک بووە، بەڵام ماوەتەوە سەر ئەوە کتابی بۆ ناردووە ئەگەر پاشگەز نەبیتەوە لێتەیەم، ئەگەر تەوبە نەکەی بە مشریکی ئەڕۆی، مرتدی، یعنی بە عەزابەوە ئەڕۆی تەواو. یعنی بدایەت ناوی نا بە مشریک، ئەوەی کە بڵێ یا رسول الله یا عەبدولقادر ئەوە مشریکە، بەڵام یەت چی لە چی بۆ ئەنێرێ، کتاب ئەنێرێ، دەعوە ئەنێرێ، ئاگاداریان ئەکاتەوە، ئیستیتابەیان ئەکا، وەرن بێنەوە سەر دینی ئیسلام. هاتن مسلمانی وەکو ئێمە، نەش هاتن قیتالە. وەکو پێغەمبەر صلی الله علیه و سلم چۆن لەگەڵ کوفاری قوڕەیشە، کوفاری قوڕەیش بەلایەوە چی بوو؟ کە هاواری غەیری خۆیان نەکرد مشریک بوون، اینجا جیهادی لەگەڵا کردن. پێشەوەی جیهاد کە ئایود مسلمان بن، مسلمان نابی شەڕە. ئیتر بەو شێوە دەستی پێکرد، کەوتە ئەو شار و شارۆچکانی ئیستیجابەیان کرد، ئەو تەواو. ئەوە ئیستیجابەی نەکرد لێیان، حتاکو خوای تەعالا لە بینی هەردوو بەحرە جزیرەت العربی بۆ کۆ کردەوە، لەم پەڕی نەجد بۆ ئەو پەڕی حیجاز، حتا نزیک بوونەوە، نزیک بوونەوە بۆ کۆ؟ یعنی عێراق و نزیک شام بوونەوە. ئەو قەبرشتانی کە باسمان کرد لە نەجەف و لە کەربەلا هەمویان ڕوخان. ئەو قەبرشتانی کە لە مەکە و مەدینە و لە نەجد و لە کوێ و لە کوێ و لە کوێ و لە یەمەن هەمویان ڕوخان، هەمویان لەناو برد. دعوەیەکی پاک و جوان بڵاو بووەوە لەسەر ئەساسی یەک خواپەرستی. طبعا ئیتر محەممەدی کوڕ سعود وەفاتە کا کوڕەکەی ناوی عەبدولعەزیز ئەبێ بە ئەمیر. شێخ محەممەدی کوڕ عەبدولوەهاب تەمەنی زۆرە بێ، 91 ساڵ تەمەنی بێ. وتمان لە 1115 لە دایک بوو. لە 1206 عەمری خوای کرد. بەڵام 1206 ئاگادار بە هەتا ئەگاتە کەی؟ هەتا ئەگاتە ساڵەکانی 1230 ەکان، تقریبا 33 34. ئەو دەوڵەتە بەوەی کەوا خەڵکانێکی زۆر دوژمنێتی دەوڵەتی عوسمانی ئاگادار ئەکرێتەوە و ئاگاداری قەزەکە هەن، ئەویش ئیعازەکا بۆ دەوڵەتی میسر، محەمەد عەلی پاشا جەیشێکی گەورە بە قیادەی کوڕەکەی ئیبراهیم پاشا ئەنێرێ بۆ سەر دەوڵەتی تەوحید. ئەبێ بە شەڕێکی گەورە و زۆر هەتا بڵێی ناڕەحەت، حەتا یان درعیش کاولەکەن. دەعوەی تەوحید، دەوڵەتی تەوحید یەکەم لە ناوەچێ. بەڵام دوای چەند ساڵ تەماشاکە 1230 ەکان، 1115 شێخ محەممەد لە دایک دەبێ، 1115 هیجری، 1206 وەفات، یعنی لە زەمەنی ئەوان نییە کە دنیا خراپە بێ، با بڵێن دەوڵەتەکە خراپ. لە دوای ئەو بە چەند ساڵێک، بە تقریبا ئەو بە 29 ساڵێک، حتی نەوەکەی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب سولەیمان، شێخ سولەیمان کوڕی عەبدوڵای کوڕی محەممەدی کوڕی عەبدولوەهاب کە دانێری تەیسیر عەزیز الحەمیدە، جەیشی تورکیەی گرێ ئەیباتە سەر قەبران لەگەڵ گۆرە لەگەڵ مۆسیقا لێدان و ئەو بابەتانە گۆشتەکەی پارچە پارچە ئەکەن، ئەوها ئیستیزای پێکەن. و ئەمیری درعی کە عەبدوڵا بۆی گرن لە پێشا وعدی یەنێ کە هیچی لێ نەکەن، ئەو ئەڵێ خۆم تەسلیمەکەم، ئێوە هیچ لە درعیە مەکەن، ئەڵێن باشە خۆی تەسلیمەکە، ئەیشی کوژن. و حتا هەندێک لە ڕیوایە دەڵێ ئەیبەن بۆ تورکیا لەوێ کوژن، لە دەوڵەتی عوسمانی لە ئەستەنبوڵ. هەندێک ئەڵێن سەریان کردوتە ناو مەدفەعەوە، تەقانیانە بە ئاسمانە، ئەوهایان لێ کردو تیانە ئێوە منا ئێوەش خەواریج و کافر و ئیلا ئاخری، ئەو هەموو غەزەبی خۆیانیان کردو بەسەریان. جارێکیکە حیجاز و نەجد و ئانا گرنەوە. شێخ محەممەدی کوڕی عەبدوڵڵا بەم شێوەیە دەعوەکەی ڕۆیشتووە لە حاڵەتێکی ئاوهایە. اینجا تەماشای مؤلفاتەکانی کە لە ژیانی خۆیان، کە ئەو کاتە ژیانی عیز و سەرکەوتن بووە پێشەوەی کەەوە طبعا ئەو ئەمری خوای کردووە. اینجا دوای وەکوتمان 29 ساڵ دەوڵەتەکە تێگەچێت. طبعا لە دوایەوەش بۆ هیچ زانیاریتان زیاتر بێت، دەوڵەتێکی کە دروست دەبێتەوە، ئەویش لە ناوەچێت، دەوڵەتێکی کە دروست دەبێتەوە. ئەو مەلیک عەبدولعەزیز باوکی ئەم سعود و فەیسەڵ و خالید و فەهد و عەبدوڵڵا و ئەمانی کە ئێستا هەن دروستیەکاتەوە و ناوێنی المملكة العربية السعودية لە ساڵەکانی 1932. یعنی بە سێ مەرحەلە ئەو دەوڵەتە ڕۆشتوە. بەڵام بەرەکەترین و ڕاستترین دەعوە لە کەیا بووە؟ لە دەعوەی شێخ محەممەدی کوڕ عەبدوڵڵا بوو، ئەو دەوڵەتی کە ئەوی تیا ژیاوە. ئەمە لە دواییە دەوڵەتەکە فيها دخن ئەنواع وەشکاڵ شتی تایە، لەوانە کە کێ مەسەلەن لەو کاتەیە کێ یارمەتی مەلەک عەبدولعەزیزی یاوە بۆی کە بێتەوە ناو حیجاز و ئەوانە. ئەوەیە کە ئەڵێن دەوڵەتی بەریتانیا و ئێستا کاڵێن ئەڵێن وەهابیەکان ئینگلیز یارمەتیان. طبعا ئینگلیز هیچ پەیوەندی بە مەسەلەی محەممەدی کوڕ عەبدولوەهاب بۆ نییە، ئاگادار بن. محەممەدی کوڕ عەبدولوەهاب دەعوەیەکی خاوێن و پاکی هێنا و دەوڵەتەکە بەو شێوەیە بەردەوام بوو هەتا ساڵەکانی 1230 ەکان. پاشان دەوڵەتی دووەم لە 1137 تا دروست دەبێت تا 1233، 1233 یعنی دەوڵەتی بڵێم دووهەم لە 1234 تا 1269. پاشان دەوڵەتی سێم لە 1319 تا ئێستش کە بەردەوامە. اینجا ئەم دەوڵەتی یەکەمە بەم شێوەیە دروست بوو، محەممەدی کوڕ عەبدوڵڵا بە تەنها دروست بوو، دەعوەی تەوحیدی ئابۆ شێوەیە کرد. وله في رسول الله أسوة حسنة، کە ئەویش بە تاقی تەنها لە مەکەیەکا دەستی پێکرد لە یەکەوە، پێغەمبەر صلی الله علیه و سلم، خەدیجە، عەلی، بیلال، ئەبوبەکر، دەی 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 بوو بەو دەوڵەتە گەورەی کە بینیتان. اینجا ئەو کتابانی کەوا شێخ دایناوە، کتابی أصول الثلاثة، کتابی کشف الشبهات، کە کشف الشبهات کتابێکی زۆر مهمە، یعنی منهجی شێخ دەرەخات لەوەی کەوا کەشفی شوبهات یعنی چی؟ یعنی ئاشکراکردنی گومانی ئەو کەسانی کە هەندێک ئەدیلەیان هێناوە تۆ کردویانە بە بەڵگە، بەڵگە نییە لە حەدی ذاتی خۆیان، شوبهەیە و لەلایەن بۆتە بەڵگە. لەو کتێبە کە 16 فەصلە، ئینشەڵڵا دوایی باسێکین لە دەرسی داهاتوو، یەکەم دەرسی باس دەکەین بە ئیزنی خوای گەورە، کە چۆن کەشفی واتە ئاشکراکردنی شوبهەی قوبوریەکان، مشریکەکان، و کە ناوی ناون مشریک، کە ناوی ناون هاوبەش پێداکەر بۆ خوای تەبارک وتعالی. ان شاء الله لە دەرسی داهاتوو باسێکەین. و لەم گێڕانەوەی ئەم سەرگوزشتەی ئەم مامۆستایە، چیرۆکی ئەم مامۆستایە، وەکو وتم جارێکی کە ئیشارەتی بۆ یەکەینەوە، هیمەتمان زۆر بێ ان شاء الله و ترسیشمان نەمێنێ. و محەممەدی کوڕ عەبدولوەهاب لە 91 ساڵی عەمری خوای کرد، لە کاتێک کە ئەو هەموو مەخاتیرە لە بەردەمیا بوو، بە گوێرەی عەقڵ بێ بێ وایە هەرزوو لە گەنجیا لەناو ببرایە، بەینەما 91 ساڵ تەمەنی. کەواتە بزانە ئەو تەمەنی خوا بۆی داناوی بە هەزاران هەزار هەزار کەس کۆ بێتەوە، ئوممەت هەمووی کۆ بێتەوە، نەک هەزاران کەس، ئوممەت هەمووی کۆ بێ، بێ ئەو تاریخە بگۆڕێ ناتوانێ بیگۆڕێ. تر بۆ بترسین؟ قەدەر دیاری کراوە. و ئەگەر شتێکیشت لێبێ لە پێناوی خوا سەربەرزیە. سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك.